سەر چەک. کاتی مامۆستامان لەسەر نەبوو کەسێک فیتەی لێدا گارە گارێ نەکرد فیتەی لێدا فیتەی لێدا مامۆستا هاتە دەرێ هاتە ژوورێ لەو کاتە کۆتی ئەو چێ بۆ فیتەی لێدنە یەک کەس کۆتی ئەو بوو لەعنی ئەمن ئەوکان کەش حەمی کۆتیان ئەو بووە مامۆستا بە یەک کەسی بڕوا کردێ بۆندەی بڕوا نەکردێ دوای مامۆستا تێت ئەمنی برن کردێ بۆ حردی دام بە شەق ئەمنی بردیتە خوارێ دوای مامۆستا هیچ کاتێ ئەگە ئەو مامۆستا ناتوێ هەرا هەموو پشتما لێ کرد و ئەوە بوو مامۆستا بە شەق کاتە سەر پشتم دوای مامۆستا چ کات کۆتی ئەو مامۆستا لێی مەدە دوای هاتێ کۆتی ڕامێ وەرە با بچینە ئیدارە ئاگ خۆ دوای مامۆستا بڵێن هاتێ دوای پێشەوەی کامرە داتەوە ئەوی بووە ئەوی بووە دوای لەم نیدە ئەنجە کامرە داتەوە کۆت دوای لێی لە کوڕەکەی کە دایە کۆت ڕامێ ئەوە ئەوجار بابت مەرێ و ئەوە پارەی دایتمە کۆتی هان لۆ خۆت بڕۆ شتێش بکڕە دوایش مامۆستا کۆت هات تەنشتم ماچ کردم کۆتی بە بابت مەرێ و ئەوانە کۆتی ڕۆژێچکە و هەنابی کۆتی لۆ خۆت بە بابت مەرێ وەڵا مامۆستایەکە هات لە ناکاو هەر یەکسەر هەر بێ ئەوە کرد و یەک بێ یەک کەسی بڕوا کرد هەر بە ئەمنی گرت و نازانم ئەوەند و گەلەک زۆری ئەم برن کرد بۆ عەردی دادا یەک قسە پشتم شکەتم دوای ئەم پشتما لێ کرد بەلەقە کاتە سەر پشتم. وەڵا ئەوە کوڕەکی بەرامبەرمان هەلەگە خۆی لە پۆلدا هاتەوە گۆتی پلە بەفرین گۆتم ها گۆتی وەڵای لە ڕامیاری دایە مامۆستا لە سە هیچ و بەلاش گۆتی خەتای ڕامیاریش نەبوو خەتای کوڕی کاکێ من بوو لەو دیوەیە گۆتی فیقە کار گۆتی مامۆستاکەش گۆتیە تو چێ ئەو فیقەی لێدا گۆتی هەموو تەڵەبەکان ئەمە گۆتمان کوڕی کاکێ منە گۆتی یەک تەڵەبە لەو دیوە گۆتی ڕامیارە گۆتی هەر هەندەمە زانی مامۆستاکە هاتە ژوورێ گۆتی گۆتی چێ گۆتی ئەمە هەموو گۆتمان ڕامیار نییە بەس گۆتی یەکیان گۆتی ڕامیارە یەک تەڵەبە گۆتی بە قسەی تەڵەبەکەی کرد بە قسەی مەی نەکرد گۆتی هەر هەندەمان زانی ڕامیاری گرت و بەو عەردەی دادا گۆتی ئەو جارە بە پێلەقە و بە مستان کەتە سەری گۆتی ئەوجا خۆی پیس کرد میزی بە خۆی داکرد لە ترسانە هەندەی لێدا گۆتی گۆتی یا تا بنجێ بریندار کردیە پشتی بریندار کردیە گۆتی پلە بەفرین لۆ ناچی بهینیەوە گۆتم وەڵا من کەسمان لە مارێ نییە بەس خۆم و پیرە داکەکمە ئێستا لۆ خۆیەکەوە بیدێتەوە بەتەما بم بچم بە دوایدا لۆ خۆی هاتەوە گۆتی دایە گۆتم ها گۆتی مامۆستا بڵنگ گەلک پیسی لێ دایمە گۆتی بەس بە بابم مەرێ ترسا گۆتی بە بابم مەرێ گۆتم ئێ باشە بە بابت نارم لۆ خۆم سبەینێ دەچمە کە مامۆستا دەر مامۆستا لەسە چ لێت دا دەبیا یەکەمین جار کامیرە لێ بدا بیا بزان بیا خەتای کوڕی منە یان خەتای تەڵەبەکەیت کەیە وەڵا ئەویش دوای یەک دوو تەلەفۆن و پیاوەکەم هات گۆتی نەزانیە لە مندارەکەتیان دایە و بنجیان بریندار کردیە و بڕۆ مەرحەمی لۆ لێدەن و پیاوەکەمیش تازە هاتبوو گۆتی ناوەڵا نەمزانیە ئەوەش گچکەیە دەبیا تەمەشای کامیرەی بکردابێ بگۆتە بیا ئەرێ بزانم ئەو مندارەیان ئەوە کەیت کەیە لە خۆیەوە کەتە سەر ئەو مندارە ئەوە تە دوونێ پێرێ جیرانە چیشمان هەر بە لێدانی مامۆستا چاوی کۆرە بوو ئەخە قاچەکی بشکا بیا دەستەکی بشکا بیا ئەمن چم لەو تەڵەبەیە بکردابیا لە مارێ.